ئەندامەکێ دادگەها بلندا ئەمریکی ئەنتۆنی کەنەدی دەست ji کارکێشانە خوادا گەلۆ bi vê biryarê çendê dadwerkenedî dilîvê da Serok Donald Trump heta endamekî dîyê parêzyar ji dadgehê re dest nîşan bike û pêk hatê bilindtirîn dadgeha Emerîkî darêje. Digal me ji bo vê pirsê ji Los Angeles Dr. Azad Muradiyan Serokê Komîteya Kurdên Emerîkî ji bo demokrasiyetê û mafê mirovan li Îranê. Dr. Azad zor spas bû katî cenabet Ekrî pêman bilî destekarkişanewey dadwerkenedî çendێk di zemîna derexsênê bû Serok Trump bû ewey pêk hatî dadgehê balay Emerîkî bigore û bibêt be dadgehekî konservatîv bû mawayekî dirêj. ئەم کاتتان باش دادگای باڵای ئەمریکی لە نۆ کەس تەشکیل بووە کە ئەو نۆ کەسە لە زۆر لایەنەوە بۆ ئەوەی کە بتوانن دەنگێ بن لەسەر باسێکی گرنگ لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کە مشتومەڕی لەسەر کراوە و هیچ کام لە دادگاکانی ئەمریکا بە نەتیجێ نەگەیشتون پێویستی بە 5 لە 4 دەنگدا هەیە دەبێت 5 دەنگ ببێت تا بتوانێت دەنگەکە بچێتە پێشەوە. لەواقعدا ئاغای کەنەدی لە 30 ساڵی ڕابردووە نیشانی داوە کە وەکو کەسێکی سربەخۆ لە دوو لایەنی کۆنسەرواتیڤ و لیبرال یا لایەنی شاید پرۆگرسیڤ یا ئازادی خواز یا بە جۆرێک کۆنسەرواتیڤە زۆر جاران دەنگێکی ڕاستەوخۆی بووە یا دەنگی لێرە پێی دەڵێن سوینگ دەنگی بووە. دەنگەکەی وا بووە کە وەکو سربەخۆ توانێتی لەم کێبەرکێنەیە لە نێوانی دوو لایەنی کۆنسەرواتیڤ و لیبرالە بتوانێت دەنگەکەی نوعێک هاوسەنگی بپارێزێت. ئەوەیە کە ئێستا مەترسی ئەوەی هەیە بە لاچوونی ئاغای کەنەدی لایەن بە تەرەفی کۆنسەرواتیڤەکانە بگۆڕیێت و ئەو لایەن گۆڕینانە بە تەرەفی کۆنسەرواتیڤەکانە لە 5 ئاستا لە ئێستا چاوی لەیەکەن مەسەلەی ئەبۆرشن یا مەسەلەی سەختی جەنین یا لە بینبردنی مناڵ مەسەلەی یەکێک لەو باسە گەورانەی کە ساڵها لەسەری مشتومەڕ هەیە دادگا بتوانێت دەنگی ئیعدام بات یاوەی کە بتوانێت خەڵک ئەو کەسانەی کە دەتوانێت لە ئاستی فەدراڵە ئیعدامیان بکات. باسێکی کە هەیە باسی هاوڕەگەزەکان و مەسەلەی ئەزدواجکردن و پەیوەستی ئەم پرسانە دکتۆر ئازاد زۆر گرنگن. ئێستاش سەرۆک ترامپ ئەوەی هەیە دەلیڤەی هەیە کە یەکێکی کۆنسەرڤەتیڤ دابنێ بۆ ئەوەی ئەو باڵانسا بۆ لای کۆنسەرڤەتەکان بڕوا بۆ ماوەیەکی درێژتا چندێک ئەم دەلیڤە دەتوانێت بەکاری بێنێتن بە کورتی چووکە پرسیارێتری زۆر ئەوم هەیە حەز دەکەم لە جەنات بکەم. ئەوەی کە لەواقعدا شێوازی هەڵبژاردننی ئەو حاکمەی کە دەچێتە نێو سوپریم کۆرت و یا دادگای باڵای ئەمریکاوە ئەوەیە کە لەلایەن یاغای ترامپ و پێشنیار دەدرێت بەڵام دەبێت مەجلیسی سنا دەبێت دەنگ با لەسەر ئەو کەسە و ئێمە زانیمانە لە نێوانی ئەم هەمووی ئەم ساڵانەیدا یەکێک لەو باسانەی کە زۆر گرنگ و هەمووی پێی لەسەردانێن ئەوەیە کە چ کەسێک دەبێت دەنگی پێ بدرێت. من پێم وانە بێت بەو ئاسانیە و ڕاستەوخۆ بتوانێت کەسێک هەڵبژێرێت. ئەگەر چاو بکەین لە مانگی نوێمبری ساڵی ڕابردوودا کە مەقۆی دەستە کارکێشانەوەی ئاغای کەنەدی بوو نێوی 25 حاکم دراوە و نێوی لێبراوە کە 25 کەسە کاندیدی ئەوەی هەن کە بتوانن لەسەری دەنگ بدرێ و ئێستا لە نوێمبرۆ لەسەر 25 کەسە کار کراوە. من پێم وایە بێت لۆبیەکی زۆری بۆ دەکرد نێو سەنادا و بەو ئاسانی نییە کە ئاغای ترامپ بتوانێت ڕاستەوخۆ ئەو کەسە هەڵبژێرێت. دکتۆر ئازاد پرسیاری کوتایم ئەوەیە زۆر کەس لە لیبرالەکان دەڵێن ئەمە کاتێکی باش نەبوو بۆ دەستشانەوەی دادوەرکەنەدی لەبەر ئەوەی ماوەیەکی کورت ماوە بۆ ئەوەی ئەنجامەکانی هەڵبژاردنەکانی ماوەی ناوەند کە پێدرێن مت چێرم دەرچی و ڕەنگە ئەم هەڵبژاردنە باڵانسی کۆنگرس لە ئەنجومەن و لە سێنەتا بگۆڕدرێ بۆ ئەوەی سەرۆک زیاتر ئەو ئازادیەی نەبێ کۆنسەرڤەتێک دەستنیشان کە بۆ ئەمە تا چەندێک ڕاستە. ئەو باسی هەیە تەنیا لە مۆردی ئاغای کەنەدیشۆ نەبوو لە مۆردی خانمی کینگزبێرگیشۆ مەخۆی ئەوە بوو لە ساڵی ڕابردووە دوای گلەیەک یا ڕەخنەیە کە خانمی کینگزبێرگ لە ئاغای ترامپی گرتو باسی ئەوە بوو کە یەکێک دەستە کار دەکێشێت و لەواقع ئەم مەوزوعەی کە هاتوۆتە پێشۆ من پێمانە بێت ئاغای کەنەدی ئەم باسی ئالەم وەختەیە دەربڕی بێت. ئاغای کەنەدی 30 ساڵە لە نێو دادگای باڵای ئەمریکایە بەڵام ئەوەی کە بۆچی چه مەبنایەکی هەیە کە ئێستا دەستی لە کارکێشەوە تم پێم وانە بێت باسێکی ئەوە بێت کە ئێستا ئاغای زۆر سپاس ترامپ
دکتۆر ئازاد مرادیان سەرۆکی کۆمیتەی کوردی ئەمریکا بۆ دیموکراسی و مافی مرۆڤ لە ئێران لە لۆس ئەنجلسەوە لەگەڵ کورد کۆنەکشن بوو. زۆر سوپاس. زۆر سپاس دەوێت.